ئای دڵدارم خۆشەویستم، پەروانە شەمعی ڕووتم، دەست هەڵناگرم لە باڵات، بۆ کێ بچی لە دووتم، بە زەردێکت دڵخۆشم، بە ڕوو گرژیت نابووتم، وەسیەت دەکەم گەر مردم، وەرە لە دوای تابووتم، دەوەرە بم دەرێ ماچێ، فیدای گۆڕی مردووتم، بەجێم مێڵە هەناسەم، شێتی ئەخلاق و خووتم، شەیدای دوو چاوی باز و سەر کوڵمەی وەک یاقووتم، هەر ئەوەندەم لا خۆشە کاتێ لەگەڵ تۆ جووتم، بۆچی دەدەی عەزابم لە تۆ وایە تاغووتم، خوا دەکا باڵای تۆم بیلا هەموو شتێ مەزبووتم، بۆ ڕێکار کۆیە دانیشتووم بەرەو ڕووتم، ڕێباز کۆی لێرەیە قەت ناڵێم لێی لالووتم، بۆ جووتیار شۆفەریە گڕ دەگرم وەک بارووتم، شادی ڕێبین یاخیە فیدای گۆڕی مردووتم، مام قەندێ شورتاوەی دانیشتم بەرەو ڕووتم. ئای لەسەر شانی ئاڵۆزە زولفی زەردی زێڕینی، دەڵێی تاسی پەڕدارە بە کراسی نەخشینی، تازەی لە خەنەی نایە دەست و پەنجەی ڕەنگینی، حەیفە لە ماڵە مێردان گەر لەشی ڕای دەژینی، عاشە دڵداری ناکەم لە پاش چاوی نەسرینی، بابم ناردە داخوازی لەگەڵ سەید عەزەدینی، بابی ئەو کچەی نەدامێ لە خێر لە خۆی نەبینی، وتیان بە مێردی نادەین لە مەکتەبێ دەخینی، دوایەش بە بووشی بردیان بە چاوی پڕ ئازرینی، بە زۆر بەسەریان دادا تارەی سپی بووچینی، دایمە چاوم لە دوایتی هەتا وادەی تەڵقینی، دڵدارم خۆشەویستم چەند جوان و نازەنینی، هەزار ماشەڵا جوانی دەڵێی ماینێ بەزینی، ماست پیاو نەشە دەکا وەک ڕامادو ئارتینی، وەک سیمۆ سۆمەدرینی وەکی ڤۆدگا و گلینی، هەولێرت لەسەر گێڕم هەتا گوندی ڕەشچینی، سێ تاقانت بە قوربان زادەی کان و چاوشینی، بۆ ڕێکان کۆییە دوژمن مەرجی نەبینی، بۆ عەبدوڵا کۆیی برێم بەسلامەتێ شاهینی، شاڵاو کۆیی لەشێیە شایستەی ئافەرینی، شادی وەستا لادێیە نەیبینم بە غەمگینی، بۆ وەستا گۆرانیە خۆز و ڕەزا شیرینی، ئارامی بەلاشاوەی مەردی سەر ڕووی زەمینی، یادی ئاری براتە نەیبینم بە غەمگینی، ئاری بەلاشاوە بەرزە بە قەد سەفینی، بەرزە بە قەد سەفینی. کیژی شاریە ئەمنیش کوڕی دێهاتی، ئەگەر یارم نەخۆشە بەخۆم دەمرم لەباتی، چیم هەبوو ماڵ و سامان هەمووم کردە خەڵاتی، دەست هەڵناگرم لە باڵای توش بێم بە سەدافاتی، لەسەر بەژنێ باریکی دەربەدەر بم لە وڵاتی، دوێنێ چاوم پێکەوت دەڕۆی بە کز و ماتی، چاکی چۆنیم لەگەڵ کرد پێم گۆ بۆ لە من قاتی، دوێنێ شەو چاوەڕێت بووم بۆ جێژوانم نەهاتی، خۆش بوو لە ئامێزت بم لە بن کەپر و ساباتی، عیشقی تۆ چۆتە خوێنم وەشی مخەدەراتی، ئامانج یاخی تۆی نەبی قەت ناگا بە ئاواتی، خۆشی لە خۆی نابینی بۆ یەک دەقە و سەعاتی، دڵدارم خۆشەویستم لەگەڵ غەمدا ڕاتی، کوێر بم لە ماڵێ بابت بێچارە و دەستەڵاتی، گەر بابت تۆم نەداتێ یاخوا نەبێ نەجاتی، بۆ ڕێکان کۆییە بیبینم بە خەپاتی، ڕێباز کۆیی لێرەیە دەزانم کارەساتی، مام قەندێ شورتاوەی ئەو گۆرانیەی خەڵاتی، ئارامی بەلاشاوەی نایڵێم بە کز و ماتی، بواری بەلاشاوەی دڵخۆش بێ لە حەیاتی، لەو زیندانەی ئاسایشە خوایە ببێ نەجاتی، ڕابەر سەبع مەنتک ئەو گۆرانیەی خەڵاتی، چاوەکانی ماچ دەکەم بیبینم بە قەپاتی. ئای زۆر کەس هەیە وەکو من لەو ژیانەی بێ هیوایە، نەفرەت دەکەم لە خۆم و لەو ژینە بێ مانایە، دۆستاتی هەرچێ دەکەی پەشیمانی لە دوایە، برادەری ئەوڕۆکە لە دوای کەیف و سەفایە، هەتاکو ئیشی پێتە زۆر لەگەڵت تەبایە، دەڕۆی لە بۆ هەر شوێنێ وەک سێبەر لەگەڵتایە، عادەتی کەسی خوێڕی و ئینسانی سفرە وایە، بۆ بێگانەی هیچ نییە هەر بۆ خۆی ئازایە، هەر کە ئیشی پێت نەما. لە دوات دەکا دیعایە، دەڕوات و بەجێت دێڵێ بە خەیاڵی دانایە، وام دەزانی دۆستەکەم بۆ من پشت و پەنایە، ئەمن لەگەڵ وی چۆنم ئەویش بۆ من هەر وایە، نەمدەزانی نامەردە سفرەیە و بێ وەفایە، بۆ قەندێ شورتاوەی دەستوورم لە سەردایە، زراری پایەدار بن بە سڵامەتێ هیوایە، بۆ ڕێکان کۆییە بە شادی عەبدوڵڵایە، شاهینی مام شێروانی ڕێبینی لەگەڵدایە، بۆ ڕێبین یاخییە دۆستەکی بە وەفایە، شادی ڕێبین یاخییە ئەو لەو مەجلیسەیدایە، لەقەبی ئامانج یاخی وەڵڵاهی لە خۆی نایە، دووبارە بۆ ڕێبینی با نەڵێ ناوم نایە، ڕێبینم خۆش دەوێ فەرقی پێ ناکەم برایە، شادی شاڵاو کۆییە بەسڵامەتێ وەستایە، وەستا لادێی دەدوێنم گۆرانی لەگەڵدایە، شوانی عەزیز خدری سەد بریا لێرە بایە، هێمن بە گرژی لێیدا دەنگی ئەو زەڕبەی نایە، ئارام بە لاشاوە ئەو لەو مەجلیسەیدایە، بواری بە لاشاوەی یادی لە یاداندایە، لەگەڵ ئەو کاک ڕابەرەی سەد بریا ئازاد بوایە. ئای لەبەر سەر سنگت دەمرم دەڵێی باخچە و پاوانم لەبەر ئەو گەرنەی دەمرم پڕ لە مۆری و مەرجانە زولفت دەڵێی قەترانە کەسگەت لەسەر ملانە ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لەلا زیندانە لەسەر ئینس و خۆڕایی بۆ ئەم لێ دەکەی ژانە بۆ چاوی تیر هاوێژت بۆ دەمکەیتن نیشانە نەکەی بڕۆی جێم بێڵی ماڵم بێ تۆ وێرانە جوانی وەک تۆم نەدیتیە لەناو هەرچی ئینسانە ئەوەی تۆی پێ جوان نەبێ بێ دینە بێ ئیمانە لەتاو بەژنێ باریکت حاڵی من پەرێشانە کەینێ قەولم پێ دەدەی دڵم تێنوی جێژوانە هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ لە تۆ مێوانە کۆیەکان بۆم شادبن سەروەرم کاک ڕێکانە بۆ کاک ڕێکان کۆیە بۆی دەڵێم بە پیاوانە لە کێیە ڕێباز کۆیی دەڵێی مەمی ئالانە شادی زوتیا شۆفەری دەیڵێم مەرد و مەردانە بۆ عەبدوڵا کۆیە دەڵێ ئاغا و سوڵتانە لەقەبی ئامانج یاخی هەر لە ڕێبینی زوانە پایەدار بێ شاین ئەو کوڕی مام شێروانە هاتووە بە خێری دێنم چاوم وەستا گۆرانە لەگەڵ وەستا لادێ یاخوا شاد بن ئەو دوانە بواری بەلاشاوەی یادی دەکەم لێرانە ڕابەری سەبع مەنچی پایەدار بێ خوایە ئەو بەندەم ئەو هادانە چاوەکانی ماچ دەکەم دەکشێر بم لە زیندانە ئیشاڵا ئازاد دەبن ئازاد دەبن لەو زوانە ئارام بەلاشاوە ئەو بەندەم ئەو هادانە هێمن بەن لە شەیلێدا سوک لێدە بەو پەنجانە مەندە جوانم تەسویر کە شازی کامیرە وانە بۆ هێلین یاخیە ئەو بەندەم ئەو هادانە بۆ هێلین یاخیە زوو زوو تو. ئای لە تاو بەژنێ باریکت پیر بووم پشتم چەماوە ڕەنگ زەرد و پەرێشانم حاڵم تەواو شێواوە خەم و دەرد و پەژارە بەشی منی داماوە لەو ڕۆژەی تۆم ناسیوە ئاگام لە خۆم نەماوە یەکەم جار کە تۆم بینی ڕوخسارت دەدرەوشاوە ئاگرێک لە دڵم بەربوو هەرچیم کرد نەدەکوژاوە بە نیگاوە دەمڕوانی خوایە چیم لە بەرچاوە هەروام زانی خەیاڵە یەکسەر کشامە دواوە گۆتم نانە شێت بووی من نوشتە و زادم لێکراوە هەزار جار سبحان اللە خودا چی بە تۆ داوە پێم وایە ئەو جوانیەی تۆ لای بەهەشتێ هێنراوە هاوار و داد بە ماڵم. خوایە چیم لێ قەوماوە بۆچی ئەو هەم لێ هاتیە سەرم لە خۆم سوڕماوە خۆزگە خەم و پەژارە لە ژیانی من دەبڕاوە ئەو زوانەی مەجبوری بووم شەوێک لەلام دەماوە داستانی عاشقەکانم هەمووی بۆ دەگێڕاوە عاشقەکان بە یەک ناگەن لە نێو کورد هەروا باوە دەمرە سەر دەنێنەوە بە خۆزگە و بە هیواوە فەرهاد لە تاو شیرینێ ڕۆیشت و نەگەڕاوە مەمیش لە خاتوو زینێ لە غوربەت سەری ناوە لاسیش لە تاو خەزاڵێ هەتا مرد نەعەساوە سیامەندیش لەبەر خەزەی لە شاخی خۆی هەڵاوە پەروانە لە تاو شەمێ بوو بە مۆم و تاوە مەجنوون شێتی لەیلای بوو دەشت و دۆڵی پێواوە یوسف لە دەست زولەیخایێ چەندی تاڵی کێشاوە بە دەردی وانە دەچم ئەو ڕۆژەم لەبەر چاوە بۆ هێلین یاخییە بەسەر ئەو هەردووک چاوە چاوەکانی ماچ دەکەم نەڵێ بۆم نەگۆتراوە هاتووە بە خێری دێنم شاد بێ قەندێ شورتاوە بۆ هیوا زراری دەستوریان لەسەر داوە بەندەی ڕێک هەر کۆیمە بەسەر ئەو هەردووک چاوە شادی کاک ڕێبازی و کاک ئارام بەلاشاوە جوتیار شۆفەر لێرەیە ماڵێ مە بەش نەکراوە بۆ عەبدوڵا کۆییە ئەو بەندەم بۆی داناوە بۆ ڕێبین یاخیە نەمرم دەیکەم بەزاوە نەمرم دەیکەم بەزاوە. ئای بەژن و باڵای هەڵچووە وەک چنار و لاولاوان لەبەر جونمم شینەمرم دەڵێی هەناری ساوان چەندی لە باڵای جوانە گوارە و خەنە و کەفاوان دەڵێی قاز و قورینگە لە دەور ڕووباروان گەر دەڕوا لەنجەی دەکا بە نازداوێ هەنگاوان تێرە چاوم پێی کەوت لە نێزیکی باداوان جانتای کردبوو لە شانی دەڕۆیی وەک شەقاوان دوور بە دوور نیگام دەکرد ئاگرم گرتبوو لە تاوان سوێن بە دین و ئیمانم حیساب ناکا لۆ پیاوان بۆ ڕێکان کۆیە هەرچی دەڵێی بە چاوان بۆ عەبدوڵا کۆیە ناوی چوویتە ناو ناوان بۆ شاڵاو کۆیە لە ڕیزی شێرە پیاوان هەرچێ دژ بە لادێیە دەبا بمری لە تاوان ئارام بەلاشاوە هەرچی دەڵێی بە چاوان بۆ قەندێ شورتاوەی سڵاو لە مەجلیسی پیاوان سڵاو لە مەجلیسی ئای ئامان دەی دەی ئامان شای نەونەمەو ئامان لە ئامان دەی دەی ئامان شای نەونەمەو ئامان سوتام و برژام بۆت چیژی هەوراو ئامان سوتام و برژام بۆت چیژی هەوراو ئامان. ئای لە مێشە شەیدایەشین وەشی گوڵ و پەپوولەی یارم بە زەینایە بەو دڵە مات و مەلوولەی لەسەر شانی ئاڵۆزە زوانە و زولفە لوولەی لە هیچ کوێ ئارام ناگرێ ئای لەو دڵە عەزوولەی حەیفە لۆ بەژنێ باریک داویانە بەو شەموولەی شەو و ڕۆژێ لە دوایتی هەر وەشی تاژی و توولەی خۆشە لە باڵای باڵێ هەوشۆ گەردەلوولەی هەولێرت لەسەر گێڕم هەتا گوندی شەمشوولەی سلەیمانت لەسەر گێڕم تا دەستە دار بە ڕوولەی بۆ قەندێ شورتاوەی وا دەیڵێم بەو ئوسوولەی کاک ڕێکان دیارەیە سڵاو لەو پیاو ماقوولەی بۆ خاڵە جوتیارە دەیڵێم بەو جەوە پوولەی دەیڵێم بەو جەوە ئای بۆ کێ دەڕوا هەر دەڕوا هەر دەڕوا بەزێم دێڵێ تازەم دۆستێ گرتیە عاڵیم کەوتۆتە فێڵێ بەو برژانگەی وەک نەشتەر پەردەی دڵم دەکێڵێ هەر پێی دەڵێم بۆ ماچێ بێ وەفایە ناهێڵێ ئارام بەلاشاوە نەڵێی لێم دەکا فێڵێ شادی ئاری براتە خودا بۆ یەکتان بێڵێ خودا بۆ یەکتان بێڵێ. ئای لە عومری. منداڵیەوە عەشقم بەو ژێوە گوارەی دەڵێی تاوسی پەڕدارە بەو کراسە گوڵ هەنارەی جوانی ئەو هام نەدیتێ لەناو قەڵا و منارەی تینووی مەعنی بردووم بەو هەموو لەنجە و لارەی ئەویش جارێ ناپرسێ لەو دڵە شێت و هارەی دەدەم لە کرێی ماسێشی خاکی تەوێڵە و بیارەی بۆ ڕێکان کۆییە وا دەیڵێم بەو ئێوارەی ڕێباز کۆیی لێرەیە زەفتی کە لەو نەوارەی بۆ عەبدوڵا کۆییە شادی ئەو کاک جوتیارەی لە خۆشی وەستای لادەی باڵ دەگرم وەک تەیارەی بۆ ڕێبین یاخیە زەفتی کە لەو نەوارەی مام قەندێ شورتاوە سڵاو لەو کەس و کارەی لە خۆشی مامە قەندێ لێی دەبەو ساز و تارەی لێی دەبەو ساز و تارەی. کراسێکی لەبەردایە زەردی پرتەقاڵیە شەو و ڕۆژێ و هەموو دەم ئەچم لە خەیاڵیە ئەگەر ڕۆژێ نەیبینم ژینم غەم و تاڵیە بەین و بەینەڵا جوانە دەڵێی کۆتری ماڵیە عیشق و خۆشەویستیمان هی کاتی منداڵیە هەر کاتێ نیگای دەکەم دڵم لە غەم خاڵیە سەد خۆزگەم بەو خەناوکەی لای ملی کەژاڵیە خۆش بە حاڵی ئەو کەسەی ئەو جوانەی لە پاڵیە ئەوەی کە لە دڵمدایە ڕازی چەندی ساڵیە پێم وا ئەو کچەم ناداتێ داشی هێنە عاڵیە هێند ڕەش و ناشیرینە هەر دڵێ سۆماڵیە بابیشی چەند بەدینە بەس خوای لە خەیاڵیە شەو و ڕۆژە و هەموو دەم هەر لەسەر بەرماڵیە بۆ ڕێکان کۆیە جەنابیم لە پاڵیە شادی شاڵاو کۆیە بۆ من جێ خۆشحاڵیە ئارام بە لاشاوە ئەو خوایە لێت بەدوورکا هەرچی غەم و تاڵیە یادی ئاری براتە ئەوم لە خەیاڵیە ئاری بە لاشاوەی دۆستی چەندی ساڵیە ئەو خوایە لێی بەدوورکا هەرچی غەم و تاڵیە هەرچی غەم و تاڵیە.